دوای زیاتر لە 30 ساڵ تا ئێستاش بەشێکی زۆری ڕووفاتی ئەنفالکراوانی گرمیانیەکان لەژێر لم و خۆڵی بیابانەکانی خواروی عێراقدا ماوە و بە هەڵدانەوەی ناوبەناوی گۆڕا بە کۆمەڵەکان و دەرهێنانەوەیان برینەکانیان دەکولێتەوە و ئازارەکانیان بە بینینی جەستەی ئازیزانیان سەرڕێژ دەبێ. ئەوەی نیگەرانی ئەوانی زیاتر کردووە بێباکی حکوومەت و لایەنە پەیوەندیدارەکانە بەرامبەر بە خەم و ئازاری ئەوان. دوای ئەو ماوە زۆرەی تێپەڕیوە هێشتا نەتوانراوە تەواوی ڕووفاتی ئەنفالکراوان بهێندرێتەوە بۆ نیشتیمان و چیتر کەسوکارەکانیان هەر ڕۆژە و بە هەڵدانەوەی گۆڕێک ئازارەکانیان نوێنە بێتەوە. البته من رخ نمی لپیش داره برای کاتی گوری با کمالگان حال درایه و هیچ برپرسی که حزبی و حکومی جگل وانی که وظیفی خویان بر رویشتن بداخ و کسی آماده نبو لیل سر رفاتی انفال کراوان من آماده بن اما من پی مای میجو بیت و ماری بکات و پاشان دعوکارین ل حکومتی هریمی کردستان به همانگی لگل حکومت عراقیه بتوانن کسوکاری عزیزان من لخواری عراق و به شویکی شایسته جوان با ڕێکوپێکی ڕووفات بگێڕێنەوە بۆ هەرێمی کوردستان و بۆ ناوچەکانی خۆمان. ئەلبەتە ڕووفاتی ئەوانەی کە لە سەماوە دۆزراونەتەوە و ئەو ڕووفاتە هەڵدراونەتەوە زۆربەی کەسوکاری ئێمە و خەڵکی گەرمیانە. بۆی ئێمە داواکارین لە بەرپرسان، ینی زۆر پێم سەیرە کەسوکاری ئەنفال داوا لە بەرپرسانەکا بچێت لەوێ بن زۆر بەداخەوە کە بەرپرسان خۆیان نەچوون. بەدەمەوە نەچوونی حکوومەتی هەرێم لە ئاست کەیسێکی وەکو ئەنفال و ئامادە نەبوونی بەرپرسان بۆ دەستپێشخەری گەڕاندنەوەی ڕووفاتەکان و دۆزینەوەی کەسوکاری ئەو ڕووفاتانە کەسوکاری ئەنفالکراوانی بێئومێد کردووە لە دۆزینەوەی تەواوی ئازیزەکانیان. ئەوان هەتا ئێستاش بە چاوی پڕ لە فرمێسکەوە بە ئومێدی هێنانەوەی ڕووفاتی کەسوکارەکانیان چاوەڕێن تا هیچ نەبێت بتوانن سەردانی گۆڕەکانیان بکەن. من وەکو کەسوکاری ئەنفال وەکو کوڕێکی خاوەن کەسوکار ئەنفال من داواکارم لەو حزبانە وا درزێک لە عەرزەکە بواە ئەیان بینی و ئەیان کرێت تەحلیق و ئەیان وەشان ئیساها نەکوێ بۆ دیار نین بۆ لە ڕووفاتی کەسوکارەکان ئێمە دیار نین. ئێمە تاکەی دڵماندا شەڵەکێنن تاکەی بە چاوی فرمێسکاویە سەیرە ئەو بیانە بیابانانە بکەین کەوا کەسوکارەکان ئێمەیان تیا کەس نەیزانی بە شکلێک چ شکلێک و ژیان کەس نەیزانی بە چ شکلێک کرێنە ژێر خۆڵ و ئێمە تاکەی چاوەڕوان بین تاکەی چاو بە فرمێسک بین. ئێمە داواکارین لە ئەوەی ئیشی پێ ئەکرێت ڕووفاتی کەسوکارەکانمان بە ڕێکوپێکیەکی بە تەنزیمێکی جوان بە ڕێکوپێکیەکی زۆر زۆر جوان بۆمان بێرنەوە و لە زێدی باو باپیری خۆمانە بیان نێژ. لە چەند ڕۆژی ڕابردوودا گۆڕێکی بە کۆماڵ لە بیابانەکانی سەماوە هەڵدرایەوە کە ڕووفاتی ئەنفالکراوانی تێدا بوو، بەڵام بەرپرسانی حکوومەتی هەرێم تا ئێستا بێدەنگیان هەڵبژاردووە و هیچ ئاوڕێکیان لە گۆڕا بە کۆمەڵەکان و ئێش و ئازاری کەسوکاری ئەنفالکراوان نەداوەتەوە. هاوار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.